ئەوڕۆ سەدایە پیرە پایزێم لەسەری منی ماڵبەرانی دەداوە هەی نەمێنم پایزێت تا دەنگم پێزانی ئای وای دەلم لە من جۆیانم خۆش دێ دەنجێ بازی شەهێنیشم قاڕی هەڵە تەنج و شالوران ئەمما لە من جۆیانم خۆش دە چریکە دە پیرە تەرلانی ئای وای کیژ دەلێشین کێ مات و مەلولم لەکوێ بەکزی دەدی لە بەرەلاتی دەسواران گرمەی دەکە حێلان ناڵچێ دە تاژیان شەقەی دە ئاوزەنجان بۆری دە بەرمانی ئەوە تیر و غەمزەیەکی ڕەدەنیشت و تەمبورێ دەکرد ئەمما خۆ لە مندا ویشتەوە مەرقەدەکەی دە بوداق سوڵتانی ئای وای چیش دەلێ بەخوای زۆر خۆشە دۆسەکی بە بەقاو بە متمانت بێ دەستی دەملانکەی دەژوورێکی لە تەنگ و تاریکدا ئەمما دایکی لە دەرێ قاسی دیت بۆ بکا بە بەڕێوانی ئەی سەرگەردان و دەست لەک بەردانی دەوان شەدەشلانێ هەی نەمێنم وەرە پاییزۆی دلم ای وای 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 ئاغام ئەوڕۆ سەدایە پیرە پایزێ لەسەری منی خانە گەردانی دەداوە ئەمما بەحام گەلاوێش دێت و لە من دەبگۆزێ ئای وای ئەوە دەلێم سەردەمێکی لە بخۆم ڕاوچی بووم ئەوە سەرراوێ خۆم دەگر لە قوچێ قەزەلی لە دەشتە ڕەوان دزێ لە مۆڵێ بەرانان لە هەواری مێرێ لەسەری سپێ ڕێژەی غەیلانیان ناوەڵا لە بنە بنەی دەقەڵا دزێ ئای وای دەلێم هەڵم دەستان دەوەشین کێ مەلول و دامێن بە خوسار ئەوە جووتێکم تازی لەی دەکرد لە زەر بەدەدانێ هەر دەیان گرت و دەیانداوە دەگەرداڵی دەتۆزێ ئای وای دەلێم کوڕی نارسە کەسانێکی نازدارێ منی نەدیوە دەلێم ئای وای دەلێم کوڕی نار کەسانێکی نازدارێ منی نەدیوە گەر بەحام ڕادەبر لە بۆ پایزە هەواری ئەوە حاجی دەگێڕانەوە لە ڕێی دەعیجازە سەد سۆفی وەرماڵ بە شانی دەگێڕانەوە دەڕێی دەنێژێ ئەی سەرگەردان و دەست لەک بەردانی دەوان شەدەشیلانم هەی نەمێ ئەنم وەرە پاییزۆی